حکومەتی ناوەند لە ڕێگای دەست بە سەراگرتنی فڕۆکەخانەکان و خاڵە سنوورییەکان و فرۆشتنی ڕاستەوخۆی نەوت کاریگەری لەسەر سەرچاوەکانی داهاتی ئابووری هەرێم داناوە، شارەزایانی بواری ئابووریش پێیان وایە تاکە ڕێگایەک کە کاریگەری هەبێت لە چارەسەرکردنی قەیرانی داراییدا، ڕێککەوتنی حکومەتی هەرێمە لە گەڵ حکومەتی ناوەندا. لەم دۆخەیا کە هەموو سەرچاوە دارایەکانی حکومەتی هەرێمی کوردستان بڕاوە بە خاڵە سنووریەکان، بە نەوت، بە هەموو ئەو بابەتانەی کە سەرچاوەی سەرەکی دارایی بوون، لەم دۆخەیا ئەوەی کە لە ناوخۆیا هەیە داهاتێکی کەمە کە لە ڕسوماتی دایرەکانەوە دەسەکەوێت، حکومەت یانی ناتوانێت کاروبارەکانی خۆشی پێ ڕایی بکات. لەم دۆخەیا جگە لە گەڕانەوە بۆ بەغدا و مامەڵەکردن لەگەڵ بەغدا و چکە حکوومەت هەموو خاڵە سنووریەکان هەموو سەرچاوەکانی داد دواجارە بێت تەسلیم بە حکوومەتی مەرکەزی بکاتەوە و ئەبێ هیچ جگە لە گەڕانەوە بۆ بەغدا من لەم دۆخەیە هیچ چارەسەرێکی کەم لە بەردەستدا نییە. یەکەم هەنگاو کە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان بیکات ڕێکەوتن لەگەڵ حکوومەتی عێراقی و بگەنە ڕێکەوتنێکەوە حکوومەتی عێراقی بودجە و مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بنێرێت دواتر حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر چی ئەبوایە پێشتر لە ساڵانی ڕابردوودا بیری بەلای ئەوە بکردایە کەوا کەرتی گشتی لە کەرتی تایبەت جیا بکاتەوە و دەعمی پرۆژەی بچووک بکات و ئێمە وڵاتێکی کشتتوکاڵین و هەروەها گەشتیاریشین ئەبوایە لە ڕابردوودا احتیمان بەو بەو سێکتەرانە بدرایە بەڵام نەدراوە بەڵام ئێستش هەر نەڕۆشتەوە بڕوە ئەتواندرێ بایەخ بە کەرتی کشتتوکاڵی بدرێ و دەعمی کە پرۆژەی کشتتوکاڵیەکان بک حکومەتی هەرێم لە ئاکامی نەبوونی ژێرخانێکی ئابووری بەهێز باشترین بژاردە لە ئێستادا بۆی، بە بڕوای چاودێرێکی سیاسی، گەڕانەوەیە بۆ کارکردن بە دەستوری عێراق. لە ڕاستیا ئەوەی پێی وترێ مەنافیزی حدودی و مەتارەکان و داهاتی نەوت ئەویش نسبەیەکی هەر ماوە بەڵام نسبە زۆرەکەی کە لەلایەن حکوومەتی عێراقیەوە دەستی بەسەرا گیراوە باشترین ڕێگا و سەرچاوە بۆ داهاتی هەرێمی کوردستان بریتییە لە دەستووری عێراق کە شایستە دارایەکانی هەرێمەکانی تیا دیاری کراوە. لە ئێستادا سەرباری سنووردارکردنی سەرچاوەکانی بەدەستهێنانی داهاتی ئابووری حکوومەتی هەرێم لەلایەن حکوومەتی ناوەندەوە، بە بڕوای شارەزایانی بواری ئابووری پێویستە حکوومەتی هەرێم پلانی درێژخایەنی هەبێت بۆ گەشەدان بە کەرتی کشتوکاڵ و پیشەسازی تاوەک لە ئایندەدا بتوانێت وەک سەرچاوەیەکی بەهێزی داهاتی ئابووری سوودی لێ وەربگرێت بۆ ئێستاش گەڕانەوە بۆ کارکردن و گفتوگۆکردن لەگەڵ حکوومەتی عێراقدا لە چوارچێوەی دەستووردا بژاردەیەکی کاریگەر دەبێت بۆ چارەسەرکردنی قەیرانی ئابووری هەرێم. سەڵاح جەمیل، کوردسات نیوز، هەڵەبجە.